یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام دەبێت لە گفتوگۆ لە پێناو ڕێفەراندوم وەک هەنگاوی یەکەم بەرەو سەربەخۆیی گەلی کوردستان و دەوڵەتی سەربەخۆ. یەکێتی نیشتیمانی کاراکردنەوەی پەرلەمان بە کارێکی حەیاتی دەزانی بۆ بنەما یاساییەکان و چارەسەرکردنی کێشە یاساییەکان. یەکێتی نیشتیمانی یەک ڕێزی نەتەوەکەمان بۆ کۆدەنگی نیشتیمانی و ڕێفەراندۆمێکی سەرکەوتوو و گشتگیر بە ئەرکی نەتەوەیی دەزانێ. چاوەڕوانین هەموو لایەنە سیاسیەکانی کوردستان هەنگاوی عەمەلی و دروست لە پێناو یەک ڕێزی نەتەوەیی بۆ جێبەجێکردنی بەرنامە و کاری هاوبەشی نیشتیمانی بنێن، هەروەها کێشە لاوەکی و بچووکەکانی ڕابردوو وەلا بنێن، بیکەنە قوربانی ئارمانجە مەزنەکانی داهاتوومان.